سلاوی خواتان لبه بی سرانی رادیو رودا ورگیران من لطوری کاملایتی فیسبوک راست و خود اینو خزمتتان با پشکش کردن یلخی چطری پروگرامی لگل آدم لگلم بن موی تاوتوی پرسی چطری گرنجی پیوز با کاملگا بکین اویشیان پرسی برزی رجه طلاق دیابونوی لکاملگا یان بابلین لنیوان جنوپیاو هاوسر لکاملگا دا دو روشی رابردو دادگاکانی کردستان آماره چی زور مترسیدار یان بلاو کردو توا براده که لماوی چند سال یک دا رجک زور لبرز بونه ویا دواشت بونمون لسال 2019 دا لیک سال دا 1883 دوسیه طلاق و دیابونه و لدادگاکانی هرمی کردستان تومار کراوا دا پرسین اخو هوکاری برزی رجی طلاق زیابونه و تیا آیا لروی شرعی و آسانکاری زور دکری با اوی خلق لیگ زیابتوا آیا دادگاکان رکارکانین زور آسان کردو با اوی آسانترین شوا جنوپیاو هاوسر لیکتر زیاب بنوا یان هوکاری دیکی کوملایتی و آبوریا لپشت او برزی رجی زیابونه و لهرمی کردستان دا بو هرم چی 6.7 میلیونی ام رجه زور برزنیه و دبی چی بکن لروی آینی لروی کوملایتی و هلبد لروی یاسایی و بو ام پرسه برز دکتر ادریس سورتی ماموستای آینی و بریاردری لیجنه فتوای هولر لستودیو لگلمه که بشکل روی شرعیه و هلبد بشکل حالتکانی طلاق همیشه روی لما مستعینی آینی و بتایی بتریش للیجنه فتوای هولیر که خلق سردانی اندکاتنو با دیابونه و روی شرعیه و پتیار لما مستعینی آینی و للیجنه که دکاتن هاوکاد لسر هیلی تلفونیش لشاری سلیمانی لطیف حسین روزنامه نوس و تجاری کاملاتی لگلم دبیتن اویش هم میدیاکاره همیش تجاری کاملاتی و سرنزو تبینی هیا لسر امبابتو بگر امرکانیش زور به مترسی دار تر لکارونا وصف دکاتن بریاره سوزین زنگیز پارزریش که میچیتر بگات لامن لستودیو دکتر ایدی زور سپاس که کاتی خود به امده و بخیر بین نازانم اگر لطیف حسین لگلم بیتن ما مستر لطیف جد لدنگ ما سلاوت لبی زور سپاس که کاتی خود به امداو بالا تو دست بی بکم ما مستر لطیف تو دلی اماره که لکورونا مترسی دار ترا هر براست ام اماره اون ده مترسی داره ما بس من اماری دیابونوی لحریمی کردستان دیابونوی هاو سرکان لیکتر بله بله زور سپاس یواره چند باش زور سپاس بگو من اوی که این همه شما پیش تو دوست دلین لیت کرونا مجموعی دیگر کرا اوه هم دینه تام روشش بگرمی باسته و دکی ویلی باکسین کرونا سپاس بخواد دوزرا و تو اوه حتما اگر همش نده در خطر اینجا دوزرا تو اوه نخوشه به نبرا کرد بلان به داخل کشه کمالایتی کن گرفته کمالایتی کن نخوشه کمالایتی کن دبرای جنگی کمالایتی عبوری سیاسی در کردستان فراهم با رگ خوشکره با کمالایتی که زور لم کشو گرفتانه یعنی نتوانه با آسانیه بتوانه زور وکسینی یا چاره سریش گنجایی با بودوزره تو که که یعنی قطکل سرویه تو به سر پرشبونی بدان منال هزاران منال دانال فیزانکان یعنی که به دایکو باشان دوره کونه و دبینه من داله که به آمیزی خیزان و باو کودایی کدن هم من دالانه که دوازار ناو کومل به عدوز در خیزان بجنین و دنیای کشو گرفتیان ده چه بردم چه چانی هم کشان سال سر اینجا ما مستا بدلنیایی و لیکوتکانی کاریگری دیابونه و لسر کوملگا و لروی کوملاتی شو زور زور گرنگا لسر تاک لسر خیزان که لگل زنا بدگنگشی دکین بلام من مبستم مسرطا حلواسته لسر خودی امارکا بکین امارکا بو تو پیتوای اون دم ترسی دار ترا آیا براور دکری لنیوان جماره دانشتوانو جماره اوانی زیاده بنوا یعن براور لنیوان جماره اوانی که هاو سرجیری دکن جماره اوانی زیاده بنوا بو چی بمن ترسی داری دبینی
راستی دا مترسیەکە لەوەیە کۆمەڵگە لە سی پێک بێ لە خێزان لە تاکەکان و خێزان بنەمای سەرێکی دروست بوون و پێکهێنانی کۆمەڵگەیە کاتێک کە خێزانەکان بەرەو تەفەکوکە ڕۆن بەرەو زیابوونەوە دەڕۆن بەرەو تەلاق و زیابوونەوەی تەواوەتی دەڕۆن ئەمە مەترسیی گەورەیە لەسەر ئاسایش و ئاشتی و ئارامی ناو ئەم کۆمەڵگەیە و مەترسیە بەسەر پەیکەرەوە پێکهاتەکانی ناو ئەم کۆمەڵگەیە یعنی قسەکە لەسەرەوەیە هەم بە بەراورد بە ژمارەی دانیشتوانی ئێمە ئەم شارەی ئێمە لەبەرەوەی کە من بە مەترسیدار زانم ئەم کۆمەڵگەی ئێمە زیاتر لە 190 مسلمانە پابەندی ئاینەکانی هەیە ئەگەر چی لە هەموو دنیا لە هەموو کۆمەڵگەیەکە تەلاق و جیابوونەوە شتێکە ئاساییەوە نۆرماڵانە سەیری دەکرێت بەڵام بەلای ئێمە لە وڵاتی وەکو ئێمە لە کۆمەڵگەی کوردێواری ئێماوە بە بەراورد و بە تەماشاکردندا پرۆسەی هاوسەرگیری لە ساڵانی ڕابردوو بە ئێستا ئەمە مەترسیەکە لێرەدایە ئەژینا هەمان دەزانین ئەم قسانەی ئێمە ئەم دیالۆگەی ئێمە بۆ مانایە نیە ئەمە بڵێن کە ئەمە کۆمەڵگەیەکی تاکە کۆمەڵگەین کە ڕوبەڕووی ئەم مەترسیە دەبینەوە و ناکرێ نابێت کەس زیاد بێتەوە نەخێر ئەمە شتێکی نۆرمەڵیە چۆن هاوسەرگیری لە ڕووی یاسایی شەرعی ئاسایی هەموو ڕێگە پێدراوە بە هەمان شێوەش تەلاق و زیابوونەوەش هەم لە شەرعی خوا و هەم لە قانون و هەم لە ڕۆکۆمەڵاتی شۆ تەبیعییە بەڵام کاتێک کە شەرع حتما نامێتە لایەنەکە دڵنیام مامۆستای بەڕێز حتما دکتۆر ئیدریس بۆ خۆشی بڵێ ئاساییە بەڵام مامۆستا تۆ ئامارەکانت بینیوە بۆ نمونە بەپێی ئەو هەواڵەی کە هەر لە دیجیتال میدیای ڕووداودا هەیە دەڵێ لە ماوەی 8 ساڵ لە مەوبەرتەنیا 6079 دۆسیی تەلاق هەبووە کە چی بەڵام ساڵی ڕابردوو ئەو ژمارەیە لە هەشتەوە بووە 11000 نزیک بووەتەوە لە 11000 یعنی بە ماوەی یەک ساڵدا لە 8 بۆ 11 یعنی ئەم ژمارەیە زۆر مەترسیدار نییە؟ بێگومان مەترسەکە لەوەیە کاکە دەرمیانی قسەکە لەسەرەوە ئامارە دەستکاری ئەوەیە کە ڕقەمێک مانایاتێک کە جێگەی هەڵەسە لەسەرکردنە ڕۆژانە 40 خێزان لە یەک جیا بوونەتەوە و ئەم چل خێزانە ئەگەر یەک مناڵیشی بۆ دابنێت چل منداڵ بێ دایک و باوز بوون بێ ئامێز خێزان بوون ئەگەر ئەمە مەترسی نەبێت چی مەترسیە لەو کۆمەڵگەی ئێمە بداخەوە ئامارەکە ئەوەیە کە 65000 نزیک بە 65000 یعنی ڕۆژانە چل خێزان لەم وڵاتی یعنی هەر بۆ نمونە مامۆستا لەتیف لە 2017دا 6271 دۆسیە تەلاق بووە کەچی لە 2019دا بووەتە 10883 یعنی من مەبەستمە بە وردی باس لەوە بکەین بەڕاستی بۆ لە ماوەی دوو ساڵدا یان ساڵێکدا ڕێژەکە ئەوەندە بە بەرتاوی بەرز بۆتەوە چی ڕوویداوە لەو یەک دوو ساڵەدا لەگەڵم بمێنەی تۆ سپاست دەکەم بۆ ئەوەی بەگشتیش لەسەر ئامارەکان سەرنجی دکتۆر ئیدریس وەربگرم دکتۆر ئیدریس ئەم ئامارانە کە خوێنمەوە و مامۆستا لەتیف قسەی لەسەر کرد تۆ قسە چیە لەسەر ئەم ئامارانە بابەتی تەلاق بابەتێکی هەستیارە بڵاوە لە هەموو کۆمەڵگاکان هەیە تەلاق بەڵام بەداخەوە ئەو ڕێژانە کە جناب باس کرد ڕێژەی مەترسیدارن بە ئەکرێ بڵێن هۆکاری زۆری هەیە هۆکارەکان هۆکاری ئابووری هەروەها هۆکاری کۆمەڵایەتی و هەروەها هۆکاری خیانەی زەوجی کۆمەڵە شتێک ئەوانە وای کردیە ڕێژەکە زیاتر بێ بە دڵنیاییەوە ئێمە من لەگەڵ مامۆسەڵەتی فیشوتم دکتۆر ئیدریس ئامارە ئێمە باس لە هۆکارەکان دەکەین بەڵام سەبارەت بە ئامارەکە تو پێت وای ئامارەکە زۆر مەترسیدارە یان ئامارێکی ئاساییە و لە هەموو وڵات و لە هەموو شوێنێک زیابوونەوە هەیە بۆ ئێمە ئاوا بە گرنگیەوە بە مەترسیداریەوە لی بڕوانی پرسیەکە ئەوەی یعنی ڕێژەکە زۆر لە حەدی خۆی زیاتر بووە لە ماوەیەکی کەمدا یعنی ئەوەندە هەزار یعنی لە ساڵ لۆ ساڵ هەزار کێسە زیاتر بی یعنی ئەوە دیارە هۆکار هەیە پێویستە توێژەران خەڵکی پسپۆر کار لەسەر هۆکارەکان بکا هۆکارەکان معالەجیان بکا ئایا هۆکارەکە ئەکرێ بڵێن تێکچوونی مەثەلەن باری ئابووری ئەو وڵاتەیە بەڵێ هەڵبەت یعنی لانی ئابووری کۆمەڵایەتی ئەمانە هەمووی هەم هۆکار و هەمیش
لێککەوتەی دەبێتن دکتۆر ئیدریس بەو پێیتۆ لە لیژنەی ئەو قافی هەولێری بڕیاردەری لیژنەکەی و خەڵک سەردانتان دەکە بۆ تەلاق ئەو خەلکانەی کە دێنە لای ئێوە یعنی ئێوە شەستان کردووە کە ساڵ بە ساڵ خەڵک زیاتر ڕوو لە ئێوە دەکە وەک پێوەرێک بۆ ئەوی ئێمە دڵنیابین لەوەیکەوە ئەم ئامارە ئامارێکی ورد و دروستە بۆم کە لە لیژنەی فتوام یعنیەکەم ڕێژەکە ڕۆژ بە ڕۆژ بەرەو زیاد بوونە دکتۆر ڕۆژ بە ڕۆژ بە زیاد بوونی زیوایە حاڵەتەکان ئەوەندە زۆر تۆ پێڕناگەی قسە لەسەر بکەی لەگەڵەوەی ئێمە لژنەیەکمان هەیە بەناوی لژنەی مساالحا ئەو لژنەیە بە فلتەری ئەو لژنەیدا ئەڕوات زاروێ قسەیان لەگەڵەکرێ حاڵی ئەکرێن زاروێ پشێمان دەبنەوە زۆر زاری واهەیە لژنەکە سەردانی ماڵەوە شیانەکەەوە ئیشێمەنیە زۆر زاری واهەیە دیانگەینتە سوڵح چونکە تەلاق ئاشکرایە ئیسلام حەزی لە تەلاق نییە ئەو قسێ باوە کە دەڵێن تەلاق مباحە بەڵام لە هەمان کاتدا ڕێیەکەیە کە پێی وایەت ئەسڵ لە تەلاقەوێ حرام بیتن کە ئەو ڕێیە بەڕاستی پێمە ڕێیەکی گرنگە و ڕێیەکی بەهێزە باسی ئەمە خاڵێکی گرنگە باسی بکەین دکتۆر ئیدریس ئێوە ڕۆژانە خەڵک دەبینن یان چۆنە ئەمە ڕۆژانی دووشەمە و پێنجشەمە نزیکەی سێ چوار سەعات دادەنیشین بەڵێ یان خەڵک سەردانمانەکەی لە بابەتی تەلاقمان نیە بابەتی میراتمان هەیە بابەتی تەلاقمان هەیە بابەتی ترمان هەیە معاملاتمان هەیە بەڵام زۆربەی هەرە زۆرێمە هەستەکەن کێسەکان تەلاقە زۆر باشە دەتوانی پێم بڵێ یعنی بۆ نمونە بە ئاسایی ڕۆژی دووشەم پێنجشەم ئێوە ڕۆژانە چەند کەیسی تەلاق جیابونەوە دەبینن ئەو خەڵکانی کە دێن پرسیارتان لێ لایکەم یعنی لێک ڕۆژ لە ماوەی سێ چوار سوعات دەکەیس هەیە لە ماوەی سێ چوار کاژێس هەیە دەکەیستان بەردەوامی هەتا پازدە ئەمجارۆ بۆ شازە کەیس هەبووە بەڵێ بەڕاستی مەترسیدارەوە ئەمە بەس ئەوانەی کە دێنە لیژنەی فەتوە پرسیار دەکەن و جیا دەبنەوە ئەوانێککە جیا دەبنەوە بەڵێ لەگەڵ ئەوە ئێمە زۆر محاولە دەکەین جیانم نۆجاروی تازی لژ دەکەینەوە بیر بکەنەوە یانی چکەم ئەوەی کە دەکەین هەمووی بەخلعە کاک دکتۆریانی هەمووی بەخلع دەکەین مەجای گەڕانەوەیان هەیە جاروی هەفتە کوێ دەچی دەگەڕێنەوە ئەوانە ئاش دەبنەوە جاروێ مەتەلەند هەز دەکەین ڕەزامەندیان نییە ئەمە بۆیان جێ بەجێ ناکەین چکە خۆلا پێویستی بە ڕزامەند زۆر باشە ئەگەر دکتۆری دیس لەگەڵم ببینێرەوە مامۆستاالەتیف ئەم ئامارانە مەترسی دارن و بەردەوام لە کوردستاندا خەڵک زیادە بتەوە پێت وایە بۆ هەرێمێکی چوار پارێزگا 6-7 میلیۆن کەسی لە ساڵێکدا 10,000 زیاتر نزیک 11,000 دۆسیی جیابوونەوە زۆر زۆرە بەڵێ بێگومان کەەکە ئمە لەسەر ئەوەیە مەترسیەکە لێرەیە کە ئەم ئامارە بەراوت بە ژیانی کۆمەڵایەتی لێماوە لەم کۆمەڵکە کوردواری هێمەیە ئەمە مەترسیەکە لێرە دایەوە خاڵێکی زۆر گرنگ ئەمریکا دکتۆر قسەی لەسەر بکەنەوەیە کە ئەمە دەرخەری ئەوەیە کە بناغی پێکهێنانی هاوسەرکردنی دەوڵاتی ئێمەدا بناغیشی لەرزۆکە تەماشا بکە و ئامارانی کە ئێمە بەردەستمان کەوتووە لەناو ئامارانەدا ناوەندی ژمێری تەمەند یا ناوەندی تەمەند کە دیاری کراوە لە ناویانە ڕێژەی تەلاق چەنە بەرزار تەمەنی 16 بۆ 20 ساڵیە ئەم تەمەنەیە کە وای لێکردووکە بەداخەوە بناغی پێکهێنانی خێزان یا هاوسەرکردنی لەسەر بنەمایەک بێت کەم دەرزۆک بێوە لەسەر بنەمایەکی ڕواڵەتی بێیان ئەم تەمەنە ڕاستی ئەگەرچی گونجاو نیە لە دوای تەمەنی 25 ساڵی ئەوی کە هەموو زانەکان لە بواری کۆمەڵاتی خێزانە لەسەری خۆکرد بۆەوەی کە هەموو پێکاتە سەرەکیەکانی خێزان دروست ببێت لە ناوپاکەکانە چکست بێت و کورد ئەمە مەترسیەکە لێرەدایە ئێمە ترسمان لە خێزانەکانە لەەوەی کە بەدا خۆوای لێ هاتووە مامۆستای بەڕێز دەزانێت کە تەلاق لە ناو سەر ئامازەی پێکراوەوە ڕێکە پێدراوە بۆ حاڵەتەکە ئەخەری پار بێت کە مەترسی گەورە لەسەر تاکەکان یان مەسەلەن یانەتێکی وازە خێڕوونی سادەدارکە ئەمانە بۆیە کە ئیتر دەیستی بێتەوەی تا کورد پێیەڵێ دۆستێتە فریشکە ڕەشە یا دۆستێتە بنبەست کە هیچ سێسیدا نەدۆزێتەوە جگەل لە تەڵا بەڵام بەداخەوە لە لای ئێمە تەماشای هەموو ئەو کەیسانە کە پێێمە وەکو لایەنە کۆمەڵایەتەکەی ئەیبینین و یایەتە بەردەستمان بەداخەوە لەسەر زۆشتی بەفیی و دەرکەوتوەوە بەشە نەو بەدوێدا سون و توێژینەوە هەم لێکۆڕینەوە هەم بواری دیگای و ڕۆژنامە خۆم کە کردوومە هەم لە بوارە کۆمەڵایەتەکەشکە خۆم کردوومە وای لێ هاتووە کە بەداخەوە خێزان کۆنتۆڵی خێزان پێێتە بەردەمە گەورەوەتە
دەزان کۆنتۆلی دەگەستدا مامۆسا لەتیفێت وایە لە کوردستان هەندێک جار ئێوەی کۆمەڵ ناست و هەتا خەڵکانی دەروون ناسیش باسەوە دەکەن زۆر شت چاولێکەریە پێت وایە بابەتی جیابوونەوە بۆتە چاولێکەری لەوەیکەوە خەڵک هەر چاولەیەکتر دەکا و لەیەکتر زیادەبتەوە یەکومان ئەمە بەشێکە یانی مەسەلەن ئەتەوای هاتوو هەڵە جا چییە کێشە پێ لەگەڵی بینێرە بۆ ماڵی باوکی یعنی ئەمان بینێرە بۆ ماڵی باوکی یانی بەجێ یان چیە داخۆ من چ مەزورم لەگەڵی بژیم و لەگەڵی ناژیم و کۆتایی پێدەینم یانی شتەکە زۆر هەست ناکەن کە زۆر بە ئاسانی سەیری بابەتی تەلاق دەکرێت ئێستا بە بەراورد بە پێشتر لە ڕووی کۆمەڵایەتی هەڵبەت ئەمە بەداخەوە دیگر ڕۆڵێکی زۆر خراپینەوە لە ئاسایی بوونەوەی هەموو ئەو ڕوودا و مەترسی دیاردانی کە لەسەرم کۆمەڵگا هەن ئەنی لە ناویشیانە بە بەتی تەلاق و زیابوونەوەی مەسەلەن دیان بەرنامە و دیان کەناڵ و ئەوانەیە بینی زۆر بە ئاسایی بە شانازیەوە باسیەوە دەکات لە کاتێکە ئەگەر ڕووی کە لای لیژنی ئاشتەواییەکانی دادگاکان جوان لێ بگرێ بزانە کێشەکانیان چییە لەسەر کەباب خواردن و لەسەر نان خواردن و لەسەر نازانم چوونە دەرەوە و لەسەر هەندێشتی زۆر بەسیل کە ئەمە قسەکەی ئێمە کە دەڵی مەترسیدارە ئەمە ێ مەترسیدارەکە لێرەیە باش ئەگەر ئیسان لە کێشەیەکی بەسیتا دەست بۆ چارەسەرە حەرە قوسەکە بەرێ ئەگەر کێشەیەکی گەورە هاتە بەردەمی چیەکە وا پێت وایە ئەوانەی کە زیادەبنویان بەگشتی کۆمەڵگەی کوردستانی گەیشتۆتە ئەوەی کەوا زۆر بە ئاسانی زیادەبنەوە و بە بابەتێکی زۆر بەسییت و سادە لێی دەڕوانن یەکومان ئەبێنی زۆر بە سادە لەی ئەڕوانەیە کاکە ئادەمێت خاڵیتر زۆر گرنگەیەکە ئاماژ بدا خەڵ بەشێکی زۆر لە ڕسیسەگیری لە ئێستا لە ناو چیزی ئێستادا کە ڕووەدا واگەتی قتیزەی لە ناو زیابوونەوەکانی تەمەنەکانە بۆ دەرەکەوێت کە بەداخەوە بەشێکی زۆر دەناو ئەم پرۆسیاسەگیریەیە کە بناغەکەی بریتە لە بابەتێکی غەریزە حەز نانزانم ئەم کۆمەڵەکشتانی کە هەمومان دەیدانی چیەوە لە ناو لە ژێر پەردە و پاداوی خۆشەویستیە کۆکراوەتەوە و مەناوی خۆشەویستیەوە ئەگەن بە پرۆسی جەواز بەڵام لە کاتێکا کە بەیەگەزەن دەدوای ئەوی کە کوردڵێ پێش ئەوەی کە بەیەک بگەن ئەڵێ ئەوە ئەوەی ڕختاری تۆیە و ئەگەر دوایەوەش بوو ئەڵێ نایکردین ئەوە مانگەشتەوە ئەم کێشەکە لێرەدایە ئەفریقەکان لێرەدایە کە بناغەی پێکێنانی کێزان و هاوسەرگیری یا ڕێنوان دەڕوان یا گەنجی ئێمە چ کچ کوڕ لەم بوارەیە لەم دنیابینیەوە یەخێزان دروستە کاتێککە ئەم بیر و باوەڕە وایکرد یەخێزان دروستکە یەکومان لە بەفیترین یا لە سەرەتاییترین کێشەیە ئەگەنەوەی کە یەکسەر کاکە تۆ بۆ ماڵی باوکی خۆت بۆ ماڵی باش کەوایە مامۆسا لەتیف تۆ پێت وایە بناغەکەی ئەساسی ئەو بناغەیە کە پرۆسی هاوسەرگیری لەسەر دروست کراوە بناغەیەکی تۆکمە نەبووە لەبەرەوە بە کەمترین لەرزە دەڕوخێتن و کۆتایی دێ من مەبەسمە لەسەر ئەم بناغەیە بە تایبەتتر وردتر قسە بکەم بەڵام لە ڕووی شەرعیەوە دکتۆری دریس لە ڕووی شەرعیەوە ڕەنگە هۆکارێکی ئەم ئاسانیە ئەوە بیکەکا کە خوا ڕێگەی داوە چۆنەوەیکەوە ڕێگەی داوە من ئافرەتێک بینم ڕێگەشی داوە کە تەلاقی بدەم یعنی ئەم تێگەیشتنە هەیە لە کۆمەڵگا بە ئاسانی زۆر بە سادەی لە بابەتی تەلاق بڕوانن کاک دکتۆر یانی پێشتر خەڵک زۆر یانی بە چاوی قەداسەت و پیرۆزی سەیری زەواجیە کرد و زەواج لای خەڵک بەعام پیرۆز بوو چونکە تێدەگەیشتن زەواج مانای چیە پیرۆزەکەی لە چیە بەڵام کوڕکسی ئێستا بەعام نازانی ئەو پرۆسەیە چییە هۆکارەکەش پێچی هەر ئەوە بیکەمەوەستا باسی کرد خەڵک لە ئەساسی هەڵبژارنی کچ و کوڕ ینی ناتوانن کۆمەڵە پێوەرێکیان هەبی کە لەسەر ئەو پێوەرانە بڕۆن تەمان جاری وایە تەمان ینی حاڵەت وای دێتە لای مثلەن 15 ساڵە 16 ساڵە هەردووچیان 5 ساڵن داوای جیابوونەوە دەکەن ینی تەمەنەکە هیوەی نییە بەڕاستی یان ئەو اینجا لەسەر تەمەنەکە من مەبەست چکە مامۆسالەتی فیش باسی بناغەکە دەکاتن بەس لە ڕووی شەرعیەوە من مەبەست ما چکە تۆ ئاماژەیەکت بۆ کرد ئێستا دەمەوێت بە وردی باسی ئەم حاڵەتە بکەی دکتۆری بەڵێ لە ڕووی شەرعیەوە تەلاق ڕێگە پێدراو نییە لە ڕووی شەرعیەوە ئەمە بابەتێکی خلافیە هەندەکەڵێن مباحە هەندەکەڵێن حرامە ڕای حەنەفیەکان حتا یعنی ئیمامی نووی لە شەرحە مسلم باز دەکات دەڵێ تەلاق نییە مباحبی تەلاق ئیلا یعنی ناکرێ یەکسانبی تەلاقدان تەلاق نەدان کە ئیباحە بەخۆی مانە ئەوەیە بۆیە حەنەفیەکان دەڵێن ئەلئەسڵ فی تەلاق ئەلحەظر یعنی ئەلحورمە ئەسڵ لە تەلاق حەرامیە بەڕاستی یعنی کە ئەو بناغەی خێزان پێک هات ئەسڵ ئەوێ بمێنێتەوە محافظەی لەسەر بکرێ پارێزگای لێ بکرێ ئیلا مەگە بێت و هۆکارێکی زۆر گرنگ هەبوو ئێستا هۆکارەکان وەکو مامۆستا باسێکی زۆریان لاوە چین
هۆکاری حقیقی مەسن خیانە تەجاروێ بەشوبهەیە ئەڵێ خیانەتە من ئەگەر بم بوری کوردی سوکە مەبەسمە یەکێک ڤاستی هۆکارەکان بکەین و چارەسەری شەرعی و یاسایی و کۆمەڵایەتیشی بۆ گرنگە فعلن بەڵام ئەسلی پرۆسەکە لە ڕووی شەرعیەوە تۆ وەک مامۆستایەکی ئاینی لە لیژنەی فەتوا دکتۆرات هەیە لە شەریعە پێت وایە ئەسلی مباحە یان حەضرە ڕێگە پێدراوە یان ئەسڵەکەی نابێ بکرێ ئەسلی تەلاق پێم وایە ئەسڵ وێ تەلاق نەکرێ مەگەر هۆکارێک کەبی بەڵام لە هەمان کادا خەڵک دەیکا یعنی تەلاقەتە لە قانوش پێرن تەلاقی تەعسوفی جارێ بەبێ هۆکار کابرە خێزانەکەی خۆ تەلاقە دەچی دەکەی لەوەی بەڵام مەحەدیثمان هەیە باسی ئەوەی دەکات کە پێغەمبەر صلی الله عليه وسلم فەرموویەتی ئەیما ئیمرەتن سەئەلت زەوجەها الطلاق من غير ما بأس فحرام عليها رائحة الجنة يعني هر آفرتك داوي طلاق بك لبياوكي خوي ببه هيتس عزرك بهيتس بهانيك مبررك وباسوك بحرام بوني بهشتي يعني بوني بهشت ناكا بياوش بهمان شيوا بياوش بهمان شيوا بلا منازم من واتي دقا مسنزم لساو حديث اوي ديار زياتر آفرت داوي طلاقك آفرت لا يعني عاطفة وسوزي يعني زور زاري بس آفرتي كردو أنا بياوش بياو لبرسي طلاق لبدستي بياوة شکە پیا و کەم وایە من هەندی تەرکیزم کردیە لە لێژنەی فتۆ ئەوانە بە زۆری وایە ئافرەت داوای تەلاقەکە بە زۆری وایە پیا و جاروێ دەڵێم خێزانی خۆم دەوێت تۆ بە هەموو شێوازەك مچینە پیاوەکە تەقسیریش هەیە بەڵام هەر ئامادە نیە دەست لە مناڵەکانی خۆی بەردا دەست لە خێزانی خۆی بەردا جارەشی دیکە مەسارف نەفەقا ئەوانە بەڵام تەلەب زیاتر لای ئافرەتە مناڵن خەتای پیا و نیە بەڵام تەلەب زیاتر لای ئافرەتە ئافرەتش هەر بەخۆی زیاتر پشێمان دەبیتەوە یەک لە پرسیارەکانم ئەوە بۆ بزانم ئەوانەی تۆ دەیانبینی ڕۆژانە دێن داوای زیابوونەوە دەکەن چ تەمەنێکن بەرامبەر لەوە دەمەوێت جەخت لەسەرەوە بکەمەوە لە ڕووی شەرعیەوە وەک حاجزێک وەک ڕادعێک وەک پەرژینێک لە ڕووی شەرعیەوە پیاوێک یان ئافرەتێک دیا ببتەوە بەبێ هۆی یعنی با بڵێین زۆر قورس حرامە دەتوانین بڵێین حرامە بە تایبەتر کە ئێستامە دواتر باس دێنە سەر ئاثار و لێکەوتە و جێکەوتەکانی دیابوونەوە یعنی ئەگەر هیچ پاساوێک نەبی مەسەن پاساوێکی ئەخلاقی واضح بۆ نمونە یعنی حتی ئەڵێن ئەگە بێت و ئافرەتەکە نوێژیش نەکا ئاسایی تەلاقی نەدا ئاسایی تەلاقی نەدا هەندێك زانایان دەڵێن ڕێگە پێدراوە یان سونەتە یعنی جاری وایە پاساوە شەرعیەکانی تەلاق چین دکتۆر ئیدریس لە ڕووی شەرعیەوە پاساوە پاساوەکان یەک لە پاساوەکان ئەوەیە پێڵێن ئیلا یان پێڵێن تەحکیم چونکە مەراحلی تەلاقمان هەیە ماشەڵانەوە زۆر زۆر گرنگە ئاینی پیرۆزی ئیسلام هیچ حەز ناکە جیابوونەوە بیتن لە نێو خێزاندا حتا پێغەمبەر صلی الله عليه وسلم فەرمویت ئەبغض الحلال إلى الله الطلاق بۆیە ئەتوانین بڵێن هەشت مەرحەلە هەیە بۆ تەلاق ئەمە زۆر گرنگە هەشت قۆناغ هەیە ئەگەرناخانە وا باوەکە هەر کەسە یعنی تااقەتی نەبوو لە خێزانەکەی سێ بەسێ تەلاقی دەدا و دەڵێ بەڵامی بابتوتەوە ئەمە مەرحەلەیەکم دەڵێ هەشت قۆناغیە لە مەرحەلەی هەشتەم دێتە مەرحەلە یەکەم یان چۆن ئەگەر بخۆی ژیانی خێزانی وایە کێشە دەبی گروگرفت دەبی بەڵام فعلا لە سێبەزەی دەست پێ دەکە خەڵکی ئێمە بە کورتی مۆسە نەسیحەتی بکە ئامۆژگاری بکە لەگەڵی دانیشی ڕووبەڕوو کێشەکانی خۆی عارزکە و بەڵکو قەنەعات بکە دوو کاری سەرجەی خۆی دوورکات نە غرفەکە بەڵام فعيضوهن في المضاجع يعني اگر او افرته بو اگر سودي نبو نصيحت نصيحت چكما راح لك ابو بياو كش مانشتا يعني افرتك وابك افرتك بو من بياو تشي لا سار بو افرتك كم دار هول بدا بقسي خوش نرم تي بغيني اكري اگر وانا بو چكو اياتك عيني بس اذا اياتك كثير من هي وين امراه خافت من بعلها نشوزا او اعراضا فلا جناح عليهما ان يصلح بينهما صلحا افرادش اتواني اگر پیاوه که نارک بو داوای صلح بکا یعن داوای زیاب و نوش بکا اگر نگهش نانجام باشم سیم لیدان اکی زور خفیف لا یعنی رمزی بوهن رمزی یعنی مبستی تأدیب بینک مبستی ایهانه بله بیتوانی همو لیدان اک ایهانه ما مصا هر سن بابتا یعنی هندک دوریش من دکاتو بلام یک لخوناقه کانه لبرو پرسیار دکام والله دلی طبيعتي افرت وای ممکنه هي بلدان شي رمزيش ممکنه اصلاح به بس هو دكن دلی عمل لقب لدان نيم بس سواك اش كبي غمر صلى الله عليه وسلم قد خزانه كان خند الروي عملي و يعني راس ايتك واد فر والله ما اي عملي ان بيغمر صلى الله عليه وسلم يعني كذا ما اهانهن الا لئيم يعني
بەڵام ئەگە ضربەکە لە بۆ تعدیب بی یعنی چکە هەندێک ئافرەت هەیە نەسیحەت وەرناگری هیچ هیچی وەرناگری احتیمالە بە لێدانێکی خەفیف تۆزەك بگەڕێتەوە سەر هۆشی خۆی هەندێکی دەڵێن وەحمیلوهن یعنی حەملیان بکەن بە شێوازی جیاواز وەڵای ماسە ضربەکە واضحە باسی لێدانە و تەواو بەڵام باشە قۆناغی دیکە قۆناغی چوارە مسلح قۆناغی پێنجەم تەحکیم تحكيم شونا وإن خفتم شقاق بينهما فابعثوا حكما من أهله وحكما من أهلها إن يريد إصلاحا يوفق الله بينهما تحكيم واتاب وماناي كسيكي نزيك يعني شرطني نزيك بي لاي طرفي بياوكي لطرفي جنكي أوان لقيان دانشين لكشي يعني أوان آرام يعني تا أو قناغة هل لبين يخوانا لو قناغة أوانا وشيلي مكاني عندنا وشيلي قاضين أوانا يعني بلا. اگر او حکما او دو حکمانه گیشنه هر قراره گیشنه انجام او باشه اگر نگیشنه انجام طلاق لو حالته واجب دبی بله چو دره هیچ رگه انمایا خوش افرمه این یتفرق اگر لیک جابنو امشنه هر یکو بسر رگه خوش یعنی باشتر یعنی بر ریب کن قناقی دوائی اوه قناقی دوائی اما دوائی تحکیم الطلاق مرة واحدة یک زار خزانه خود طلاق ده لوی مجالی گرانه وی هبی قناغ حوتم دو زار طلاقی ده قناغ سیم اخیرا هشتم اتوانی سی بسی طلاقی بده گه هیچ مجال نما بلا هم خلق و کباس من کرده ما بتوانی اکوام الگای مزور ایشکی به بیرزی به تهاون بس سوچی ورگرتیه لقو او قناغانا نویتی حفتی تی ده پرین یکسر ده بله بله یعنی زاری و حالتی در کابر در نوزم لسه یک طلاق خواردوه نوزا لو يعني در بهيس ملاك تانا بيتو بهيس شيخ تانا بيتو بكس يعني كتي تهاوني تي ذا ذكري او زور كيساني دينك زورش فعلا يعني زارو ليش دكولا تشيشك زور زور سادشا كتي نو طلاق خواردوا باشا بخير هاتني ما مستا بكين ما مستا سوزين زنجيز بخير بي سپاس كاتي خود بأيمة دا اگر توزك خود لما يكاك نزيك كيو سرنجی تو چیه لگل لسر او آماری کبلاو کراوه تو بطایی بطر لی 2019 11,000 حالت یعنی نزیک لی 11,000 حالت شده چی واحب بوله کردستان اصلا آماری چی زیاد به لحد لطاو خوی دیترا لطاو سالا نکانی دیکا اما زبا هوی اوی که تکتونی شیرازه زور خواه کومولگه کومولگه دوی خیزانی کردواری زوری تکتو لبر اوی که تا ازبابا که هیلی رفانه اویش باشا هو كاركان جرينجن بدلنيا ولا قال ما مستعنج بس ما نكرديا باش بو يعني تشهاتي وباس له كاركان بكين بلان برلوا من توك باريزريك ازمونت هي لداديا كان بتواي ام امار متر سيداره زوريش بو روزي تل خيزان هالبوشيتو زور زوره قتل مثلا بلا. أبا شيء زور بس أعمار شيء زور اللي تاو أو بيشتري أو نسبة هر نبو لنا كرد بعرف ما هر بقدر زورش كم بو إستا نبوني باري مادي وزور تأثيري كريدة سخزانة هجارة كان بقدر لوان زيادة دستي بيكردي أجر بيه ناو داد قاس ترن باشا كوا هجارية ككل هم كار كان بلام لقل دكتور إدريس باسي حالتي كم كير بيش أويا بزن ايوش لذات بيا كان لكي سكان اما هست بيا دكان تسك اوه كما مستعيش عيني كدسن لا يعني داخل لسر اوه دكاته وخلق تر وعن زر شتي زور زور بسيط سادة ليك زيادة بتوا يعني وكو بلاي بابتك زور يعني بشتي شي زور بسيط سادة ويان حتى لقل ما مستعي لطيف عندك زر رنقة تاولي كريبي تو اوه هست بيا دكي لو كيساني كدي عم بين لذات بيا كان اما تينا برتاوا كان او راد الزورة كي كتمشا دكين لذات بيا زيادر نبوني بيكاريا نبوني باري مادية دبيني زياتر اواني برتاوز لسر او موضوعاني بيتوايا اواني زيادة بنوشتك انزور ببسيتي ورقرتيا بلام دواي اوهي كزيابونو انزا دزان تكاريا چي خرسيان كوتو تسرشان او هندا چيان يعني هر يكب حسب ظروفي خوي امانا زورينن يان كمينة كمينن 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 يعني زور بي اواني كدين دادگا كان هیچ تارسری دیگه این نماوا تارسری دیگه این چه شه چی گوری این هی لبرو زیاده بنوا اکید ما مستا دکتر ایدریس دلی جاروه لسر شتی زور زور بسید نزم نمونه واقعی این پی بله دکتر ایدریس یعنی تو حالت ها بوا با نمونه با من باز بکه لسر شتی چی زور زور بسید پیستو یعنی الکتر زیاده بنوا وکو چی اگر لبیرد بی کیسی والله یعنی کیسک هبو لو موانا
يعني أوانا بس بروسي زواجان بيكي نابو بلام هشتا بلن نقواز رابو كتاكا تنها تشيشاكيان أو بو أو كتا ديقو من لو خستخاني دوام دكا كورا كتا ديقو نابي لو خستخاني دوام كي زيابونوا بو يعني تي مشكلة تو لو خستخاني دوام بس كتاكاش يعني بيداقري دكرا لو نخوشخاني نبي دوام ناكم يعني بي داكري يعني عناد زارو عناد بيته هوكار يعني خو سكرك بي اعتياد بيدو حزم لين لو نخوش خانه نازم دوام بكي باسا وشي بي بوك سكش ديغو نخير الا لو نخوش خانه نبي دوام ناكم لاخر زيابونو لسرش تي شي او يعني وزور بسيطه زور ساده تي مشكله تو لو شو يعني لو شو دوام كي ما مستا بتواني يعني شتي زور بسيط هي ساده هي كدبته وي ويكا خيزانه كان زياده بنوع همو كيسه كان حالتي قرصنيه يعني نجي شنو تبن باس رنقع بكمترين اوي مثلا دكتور ادريس ديله بكمترين اوي نفسيتي خوي زور بي قوري تنازل ايش كتار سردبي وبكوز يعني شي خوش بسردب يعني خيزان استا سيرك يعني توام بلم ريزو احترام زور نما ولا نيوان خيزانه كان يعني أو كرة حساب لو قصي باب وداك وكسكار وقورة نما للعائلة يعني قراري كتاكية كراكية يعني لكاتي تشيشكان بنانابانا برقورية شي بوي اوان بخويا قرار دا نحن حتى بروسا كشي بخوي قراري دا وزيابون اوكش بخوي قرار دا باشا اما تشيشي يعني بيشتر قورة هبو قتسكة هبو باشا عائلين ما نماشا بيزقى لحالتي ما مستاسوزين باسي حالتي هجاريت كرت ايوه دبيني او كيساني كزياده بنو ولا دادغا كان زور بين لبره جاري نداري وروشي نها مواري ابوري خلق هو كاري برزي رجي طلاقه بل استطاس زوري شان وها كدبيني بياوك استباري داريني ايشكني كاركني ناطاني جنوم دالك هي زور افرتي زحمه اخوي مثلا بقريتن ارز وكان اخوي ولا بنيتن تاول او دكاتوا ك مثلا جيرانيتي خزميتي ناسياريتي تي هيدي بي ايش نفسي شتي تاول بياويناك كنيتي مساعدي اويناك كنشبو بخيرتي خلاص تقدر هجاري بر ببوسيني تو هو كاري ديكت سيلا بشتوي برزير جاي طلاق والله خيانتي شزور هي خيانتي رجة شزور برتاو دابيني كدابيني استهلا سوشيال ميديا بيا بوا دابي فيسبوكا هان سنابا هان انستغراما بيا وجنا هردو لا مشغولي او موزوعي يعني اولا لكيسا كان بروني دابينين بوي كوا زورك لكيسا كان بوي خيانتي او سرجيتيا زور زوري شي استه باشا من ما بس ما سرنزي ما مصالتي في شوار بقري ما مصطا لسر هو كارا كان اقر قصة بكين برزي رجي طلاق تو قصة تسيا لسري ازاني رونتر قصة بكام لسر دابتي هو كارا كان طبعا هو كارا كان لا هو كاري يكميان او كارانان كعملي درجي واتشكي هو ملايات تكو دولو برا ولا قبل هو كارانا وكيكان هو كارا ذات يكان في وندي با تكي عجنو نردكوا هيا آنی که گمان دارم که پیوندیه آنی که پیوندیم به هوکارکانی در وایه اولی در کمالاتی آبودی پیازگی که لملاته فرام بود و داخل ولد وای بازار شوند و خیرانی درایی زور بکرد در ولد ملاته کرد و همون دزانی زور بی هر زوری که زانه کنیم مفتش با موتو دهاته دبستم که حکم فی هرم دهان داده و اگر همین ما کاته رشی زور لحفاظ و آبودی که زانه کن دکه تبردم مترسی و کویسه دشیدی دونی و بشه چی زور لو هوکارانی که یابون و که در رو دعوا بربود و حفظ و چه جوره جوری که روی دعوا و یکم بابتی پاره و بابتی درایی احتمالی که زانکان تأثیر میکنه دکتری زور جار دزانی میه ما بد آخه و بشه که زانکانی ما وکو پیشوتر آماده میکنه که تنها یا هوکاری دام زنان نکی کاملا هوکار بابتی که خلق او نبینه در فتریشی آیده از مسای اوپی کنانی یعنی بون مونه اگر کرک بیه به لسر به نمای جوانی در شدار آفت خوازه دی کنده از سری خوی یا خوشی دیو یا خوشی دیو یا گلاب کعبه و لبرچا به بین یه رنگم جوانی نمینه هم در شداره نمینه اگر اما بیرو راو دنیا بینی او به باشه زنداری یا گمان لکاتی که زنداری هم کسی بخوزه دیده توی که همو اوستانی که های گستر لسر او بناغي ما مصالتي فتوايا اواني كدس ندادگا كان يعني هاو سرجيري دا كان براستي اللا گرنجي پروسكا وكو پيوستو شيارن آقادارن دزانن ارچي يكترتيا دزانن ارچي خيزانتيا يعني لم استنين لبر اوش زول يكتر زيادة بنوا
خوي اگر رك ام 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 على الزوراني كي استبلاو دكرينا والله اني تخطي كبوي كبداخل ونا وانيا و او ارشو بس كاريتينا وخيزانا كان ارشي باو كيسي دايسي كلنا وخيزانا ابي فراهم بكري وابي سيادة بكري بداخل ويما نايزاني نوك وتم غريزة بخشك زوريا بخيزانا بكا وام غريزة كا وكوتم ابي تويكا كشك او لدروبيا وام ام جورا لبي كنوي واي كردوكا بچو نتوانه دلجیانی که دان خوی برداوم بیه لکات کاکا دروا خوی فراهمه و رجوع و سکان سکش دلو با خود دلو با هو کارکانی که در بلار دا بدون که در کان زوره هم هوشیاری برام بر بار کانی که زانیه و هم هوشیاری برام بر بدرو دلو او هو کارکانی که من با آماجم بوکر که باش کان عامل کی دروا اوه و بس دیگه به هو کارکانی که کانی کری تداخل کردنی خواستی تیره لجنیانی که زنی بله جادنی کامل اکشنی او شداره کاره اباش بباشه که تیره لو تداخل کردنی لو وکارانی که او کود تداخل کردنی کسی که ملناو جانی که زنی که اباش جانی چون بید هنانه دوی بیاتوه تا باشه که لو جابونوانی که اگر جیه لخل لو رزنو ندانه بگری لسر شیوه و کوری قنفه و مال و نازان کامل اکشنی و تشکان درانی افتخار دزانی و خم من دزانی. کسی که این خوشی تفیضی لجسیات بودی میشه. اگر دزانی بیشتر نکه، اگر علاجی باور نکه. راست. تشن دکه. تشن دکه حمود. باش. ما مسلطی فتوخسر لسر یک لهو کارکان که ما مسلط سوزین که پارسگاره پارسگاره ببوده. یعنی زور زختی لسر دکاتو خیانتی ها سر جیریه. زور زارش لري ولوي دلين كه زور بربلا ول كردستان ده پتوای اما هوکاری سره چی یعنی چکله هوکاره هر سره چی کنه وګمان من جا لیسم او بلن کاتي كه شيزان روف سينه سره نه ما غريزه اب شيزان ده وجان اساس او سائل كان دي لیسم په فرق نه وي ام بي داري يا ام زور له غريزه له بلدت يا دي وګمان اما جو مستكاك جناب تو باتوني برز بارز فرموي يقومان يعني يستوى سيلا كان بردامي خيانات ودور كوتنوال يكتليزورة يكشك لو كشو كرسة تريشاني ناو جابونا وكان ساكا هدفكا هوكاريش كده لهو كاركاني تشت جابونا وارزة بردكاني جابونا بيواندي با آلو دابون بكارك كلاب بكاركناني بيان دابون يميل لناو طرف مراكي كانا ام باشه جوری خیانی خیزن من یک نمونه تن بو بحث کم که رنگ زیب یا کمیدی بله تصور کن بنومیر دناو خیزن بچاد دعوی چاله کن بچاد دعوی چاله کرده کن بان یکیلی کن که دعوی کن یعنی بچاد با دعوی کن ام جوره لبی کنو خوصی ما یان کسی که بانو من روز دل داره وای بالام لشو داده تا ول بری اوی که سوزو خوشویسی بده تا هفته را که خیلی چی پاب جیا. ازانی مشکل که وای بداخ و که سب کمال بین کردی ازانی کردی نه بر شو نه بر روز جمال و نی بر روز او همونی است تو بلای دو دبی تو دوای نم اخوار دب همونی باشه کلی باشه و کامی که چه تدره وی داره این طور کمال است کانه و دنیای پیوندی دنیای شوازی دور از دور لپیوندی دروس کدوا لگال حمود دنیا فیوتیه زور باشه اگر هوکاری تر تهبی باسی بکی با کورتی ما مصالتیف بله بیا خمان با کورتی دمیق آماده بکن لواز بونی فیوتی از کومالا یکتان بله یکتان یک چشی تر لو وکارانی که بدا خواهی کردو که هیچ در فکر یا در چیخ من نمینه بوی که چشکانان لرگی دیالوگ و زمانی دیالوگ و سارتفتی وکو آماجان پیا کرکات که کشی که بفتیده در بیو ورگاه به چاک بکره و پیلی سکا خیزانه کان نسل به نمای زور باشه هم جا خوشویش بله هم جا سری سر و خوشویش که بینه نبی اکتیه بگن نبی اکتیش که باشه لگلم بمینه رو سپاس دکم دکتر ادریس پیتوانیه دورکوتنوی بشه چی زوری گنزان لپرانسیپ آینی کان لتیگیشتن لآینیش هوکاره چی گرنجی پشت برزی او رجی طلاقه او هوکارانی باز کرن همی تاوا مثل عبوری بیکاری مثل خیانتی زوجی مثل تدخلی خلکان لپروسی جابو نوا خیانتی زوجی تو که توش کیسکان دبینی پیم بله توش هاورای ما مستاسو زینی بوی کوا
ئەمەش هۆکارێکی گەورەیە لە پشتەوە؟ بەڵێ ینی خیانەتی زەوجی بەڵام ینی ئەو شاروەکو هۆکارێکە ینی من ناتوان بڵێن لە سەرەوەی سەرەوەی هەمووانە، بەڵام ئەتوانین بڵێن ستا هەژاری لەەوەندە ساڵانە ئەتوانین ئەگەردی ڕاستەش بکرێت پێێتی لە هەرە بەرزەکان بی لە هۆکارە هەرە لە پێشەکان بیتێن. تێنەگەیشتنی کوڕ و کچ لەس ئەساسی اختیاری پرۆسی زەواز ئەمە زۆر زۆر گرنگگە، ینی جاروێ لە ڕێگای خۆشەویستی یان یەکتری هەنەناسیوە بە فێسبووک و ئەتەرنێت و ئەو وەسائلانە بوویتە هۆکاریەوەی کە ئەو ژیانەی پێکینایە لە خلالی قسە و گفتوگۆ و قسەی خۆشەویستی و ئەوانە دواتر کە دێتە ناواقعەکەی بە شێوازێکی ترە ئەو جا جیاببوونەوە دەست پێ دەکا. يعني اختيارك تواونيا هل بجار نك تواونيا بناغيك قدتان بناغك بناغشي بتاونيا بناغشي لرزوكا بويا بناغشا قل لرزوك بالآخر هذا روخي بشان وكا من برسيار هر دوكتان يك ماموسا يكشيش لدادقا ايش دكنو بابلين پارزر ماموسا يعني آيني كاكاتي كسيك داوان لدكا پروسي چه هفسر جيري انزام بدا لچوه گرنجي بودا داتن كاي امانا براس لأسئولي پرسراوتين زورة تاخي كرنده ويك هيا یان هەر ماریان دەکاو ئەلاو یاکو واللهی یعنی ئەمە ئێستا مثلەن کەم وایە ینی هەر مارە ناکەنەگە بێتو لە مەحاکی مارە نەکرێن لە دەگاکە مارە دەکرێ ئەو جا ئێمە مارەی دەکەین لەگەڵەوەشدا هەیە حاڵەتی وهەیە لە محکەمەش نییە مەوەسان مارەش دەکا. ئەمەش ینی جاروێ مەترسی هەیە جارو ینی کچەکە کوڕەکە زۆر بچووکیشە مارە دەکرێت دواتر چێشە دروستە بی هەتا لۆ مامۆستایان و پارێزەران یان بابڵێن دادگاکانیش حیسابێک بۆ ئاستی بەرزی وشیاری ئەم دوو کەسە دەکەن کە لە کاتی مارەکردندا مامۆستا سوزین ئەمەش خۆی چێشە نییە با چێشە دەبی لێرە پرستان ئایا تو دەتانی مەسئولەتی ئەو کچەی هەڵگری بتانی ژیانی هاوسەر جیری پێک بینی منداڵی بین و دروست ینی بۆ نمونە ئەگەر بەمەرز بجیرێ مامۆستا دکتۆر ئیدریس خولێکیان بۆ بکرێتەوە لە ڕووی یاسایی لە ڕووی شەرعی لە ڕووی کۆمەڵایەتی لە ڕووی دەرونی لە زۆر وڵاتان کاک دکتۆرەوە هەیە مەسەن لە مالیزیا و هەیە شەش مانگ دەوریان بۆ دەکەن بەمەرز بجیرێ نەکەرەوەمەرز ینی پێش ئەوان ئیختیاری خوان کردی بەڵام دەبی شش مانگ دەورەی ببینی ئەو جەعقدی زەواز دەکرێت ینی ئەگە محاکم دادگاکان شتێکی وا بکەن زۆر زۆر باشە بەڕاستی ینی چکە کچ و کوڕی ئێستا ینی وعی زەوازیان نییە وعی ینی وشیاریان نییە چۆن ژیان بکەن چۆن بژین ئەمە پێ چۆن ئەمە مۆستا سوزین ینی شتێکی وا دا بندرێتن کە تەمەنی لە هەژدە ساڵ کەمتر نەبی ئەوی لە مەرزەکان بێت وایە لە هەژدە کەمتر مارە دەکرێ مارە دەکرێ لێرە مارە دەکرێت من زۆر بچ بندێکی یاسایی مارە دەکرێتن بە شاهێدیدا بزانە بابی تێمامیتی دێتن دەلێ ئەمنا ئاکسی خۆم بەمیر دەدەم زۆری ئەتیادە بەس بەمڕای من باشترە کە لە تەمەنی لە هەژدە بەسەرەوەتری کەوا پێویستی یاساکە هەمار بکرێتەوە بکرێتە هەژدە لە هەژدە کەمتر مارە نەکرێت کەمتر نەبی و ئاستی ڕۆشتن بیریان خیندەوار بن نەک هەر ئەو کچەکی ماڵی بیان کوڕۆکی ماڵی بیتن هەرێک سەر زەوازکە و باری دارایشی ئیشی هەبی ئەگەر خوێندەواریش نەبن بەڵام ئەگەر خولیان بۆ بکرێتەوە فێری ژیان دەکرێن فێری ئەوە دەکرێن کە چۆن بۆ نمونە کە کێشەیەک ڕوو دەدادان بەخۆیاندا بگرن چۆن هەوڵ بدەن چێژەکانیان چارەسەر بکرێن هەمووی مهمتر ئیشوکاری هەبی ئەو شخصەکە زەواز دەکاتن ئێستا نهەیە لەسەر داک و بابی خۆی دەژی تەمەنەکی گەورەی هەیە 28 ساڵە 30 ساڵە 35 ساڵە ئیشی نییە لەسەر داک و بابی خۆی دەژیتن ئەوجەکە ئەوە دوو ڕۆژدی داک و بابی وەفاتی کرد ژیانیان تێک دەچی ئەوانە تۆ پێم بڵێ ئەگەر کچەک و کوڕێک ژن و پیاوێک بیانەوی لە یەکتر جیا ببنەوە ڕێکارەکانی دادگا یعنی کارەکەیان لێ زەحمت دەکا قورس دەکا یان کارەکەیان بە ئاسانی لۆ بەڕێ دەکا وڵاهی بێعتیادێ ینی نا زەحمت دەکا نا ئاسانیش دەکا لە حەسەب ئەوەی خۆیتی ینی دادگاکە ڕۆژەکان دادەنێتن بەڕێکارە یاساییەکان دەڕوە ینی بە ئاسانی و زەحمەتی نییە ئەمەش هۆکار نییە خۆی مەفرزوانیە بەم زەحمەتر بکرێن نەکس ئاسانتر وانە؟ بەڵێ دکتۆری دریستۆر قسەت لەسەرەوە چی هەتا مەسەن لە ڕووی شەرعیشەوە لەبری ئەوەی کەسەکە هەر یعنی سێ بە سێ من تەلاقم دا تەواو بەڕێی بکەی مادەم دەزانین کە خەڵک بە ئاسانی تەلاق دەدا بەتایبەتر دەگوێ کاتی خۆی لەسەر دەمی ئیمامی عومەر ڕزای خۆی لەسەر بی خەلیفەی دووەمی موسڵمانان کە تەماشای کردیە خەڵک بە ئاسانی تەلاق دەدا ڕێکارەکانی گۆڕیە ئەمە لە ڕووی شەرعیەوە دەکرێ هەتا ئەگەر مۆباحیش بیبۆنمە مۆباحەکە تەقید بکرێ زۆر ئاسایە بەس کێشەکە جاریوە لەوەی دانی ینی کابرا لە دەرەوە تەلاقی دا خێزانی خۆی سێ بەسێ دێتە لای تو ینی ئەوە جاروێ مەعالەزت پێ ناکرێ بەڵام ئەگە بێتە لای تو لە ڕووی شەرعیەوە بۆ نمونە لە جیاتی ئەوەی بەڕێیەکی فقهی دیاریکرا و کە بە ئاسانی تەلاق دەدرێ
تۆ بە ڕێیەکی فقی دیکە مامەڵی لەگەڵ بکەیت کە کارەکەی لێ قرس بکەیت بۆ ئەوەی عساوە لە ئەلە بەڵکە هیوایەکی ئاشبوونەوە هەبی ئاش ببنەوە من پرسیاری ئەوە دەکەم بەڵێ وەڵای جاخۆ ینی تون بکرێ باشە چەندی ئێمە ینی جاروێ محاولەشەکەین کە تون بکرێ و بابەتە ینی ئەمە هەتا ئەگەر ئەوان هەردوو لا ڕازی نەبن لە پرۆسی جیابوونەوە قەت شتیواناکەین کە دەشکێن بە خولع دەکەین ینی بێک تەلاق مەجای گەڕانەوەی هەیە زۆر جاری وا هەیە کوڕەکە دەڵێم ئیلا سێ بە سێم دەوێ بابە سێ بە سێ ناکەین بۆ تو بۆیە بەیەک تەلاقی بۆ دەکەین هەر ئەوەی کە دەڵێ سێ بە سێ دەکەم هەفتەی داهاتوو دێتەوە ئێمە جارێشکە عقدی نوێی بۆ دەکەینەوە زەواج و ئەوانەی بۆ دەکەین باسی وشت لیژنەی بابڵێن ئاشتەواییتان هەیە لیژنەی ئاشتەواییشمان هەیە لە بفلتەری لیژنەی ئاشتەوایی دەڕوات جاری وایە لەگەیاندا دەنوشێن دەچنە ماڵەوەیان زۆر کەیسەکان ئاوا چارەسەر دەکرێن ئەگەر هەرنا ئەو جادێتە لای ئێمە بەیەک تەلاق تەلاقیە دەین ئەگەر وانە بە ئێستا و ئامارانە دو ئەوەن دەوسی ئەوەندە ڕەنگە دەبێت فعلا ئەو لژنەی مصالحە و بزەم لە مەحاکیم شەیە لژنەی مصالحە هەیە لە مەحاکیمەکانیش ئاشتەوایی دەوریان هەیە ڕۆڵیان هەیە مامۆستا سوزی تەقریبە جاریوا هەیە بەقەراریان دایە سنو پیاوەکەی ینی ئەو ئاشتەوایی هەروەها دەچی قسەیان لەگەر دەکاتن کە بینی ئەو دوو شەخسێک چا بکاتەوە بەدەردی مامۆستا گوتنی جاریوها بخۆن قەرارەکەیاندا تەلاقەکە درایە ئەو بەس ئەوەندەی ڕێکاری یاساییەکەم وایە ئەگەر قسە لەسەر تەواوی یاسای باری کەسێتی بکەین و کە باسی جیابوونەوە دەکرێت پێت وای ئەم یاسایە ئاسانکاری کردووە بۆ تەلاق یان زەحمەتکاری وڵاهی تا ڕادەک زەحمەتە یانی ئەمها بە ئاسانی نیە ئێستا هەر نەفەرێک بێوە جودا بتۆ لە خێزانەکەی وەختەکی زۆری دەوێت جاری هەر یەک مانگ دادەندرێتن هەتا مەوعیدی لە بۆ دادەن یەکەم جەسە دابندرێ خلال ئەو مانگە ئەوجە فکر دەکەی پەشیمان دەبی پەشیمان نابی داری وای حاکم قرار ناداتن لەسەر ئەو مۆزای قەنەعەتی بەو مۆزعی نایە بەو قسانەی ئەو هەردوو لا نایە تەئزیل دەکات و هەتا ئەوانە فکری لێ بکەن و دوای لێژنەی ئاشتەوایی دادەندرێتن مامۆستا دکتۆر ئیدریس بەبیستە لیژنەی فەتوا مامۆستایانی ئاینی چی بکەن بۆ ئەوەی ڕێگری بکرێ یان با بڵێن ئەم ئامارانە کەم بکرێتەوە لە ڕووی شەرعیەوە مەسەلەن چۆن سوود لە فاکتەر عاملی ئاینی ئیسلام وەربگرین بە تایبەتر کە ئاینی زۆرینەیە بۆ ئەوەی هەوڵ بدەین ئەم ڕێژەیە کەم بکەینەوە ئەوەی زۆر گرنگگە مەمثلەن وەزارەت ئەوقاف ئەتوانی لە ڕێگەی ئەو بردەی کە هەیەی کە هەفتانە وتاری هەینی دیار دەکە مەمثلەن ئەکرێ چەند هەفتەیەک ئەو بابەتی تەلاق بخاتە بە ڕووی ماوەستیان کە قسە لەسەر بکەن و وشیاری لەو بابەتی بڵاو بکرێتەوە ئەمە خاڵەشی زۆر زۆر جەوهریە و هەروەها نەسایح یعنی ئەو خەڵکەی کە بیەوێ ینی جیابیتەوە زۆر گرنگە یعنی دابنیشی مصالحە بکە سڵح بکە لەگە دەوروبەری خۆی زووتر قەرار نەدا یان جاروێ لەگەڵ ڕێزە هەندێک پارێزەر هەیە سێ بە سێ تەلاق بە کوڕەکەی ئەدا کە دێتە لژنەی فتوا ئەو فتوای کە ئێمە لەسری دەڕۆن لژنەی فتوای کوردستان هەر هەمووی سێ بە سێ تەلاق دەکەویتن مەجای چابوونەوەی نییە ئەوەش کێشەیەک زارێ لۆمە دروستەکە مەجال هەیە مەمثلەن ئەو پارێزەرە ئەتوانی بە یەک تەلاق تەلاقی بدەیان بە خۆلا بیکە بۆ سێ بە سێ دیکە کە مامۆستا لەتیف تۆ پێت وایە چۆن دەتوانین ڕێگری لەوە بکەین ئەگەر لە یەک خۆڵە کۆڵام بدەیەوە ڕێژەکە کەم ببتەوە بەڵێ بێگومان ئەم بابەتە پەیوەندیدارە بە هەموو بانەوە ئەمە بابەتێکی تەنا بەلایەن یا بەشکێنە بکرێت دەبێت لە پێشی پێشەوە لە سەری سەرەوە حکوومەت دەبێ هاوکار بێت بۆ هەموو بابەتانی کە پەیوەندیدارن بەلایانی قەیرانی بابەتی دارایی و دواتر بابەتە کۆمەڵاتیەکان بکرێت و دواتر مەسەلەن حکوومەتی هۆشیاری هەم بەناو میدیا و مامۆستایانی بە ڕێزی ئاینی تا هەموو کاتێک ڕۆڵیان هەگوەدیکان و دەبێت ڕۆڵیان زیاتر بێت و بیدادگاکان ئەبێ هەموو بتوانین ئەم بابەتەوە لە پێنج خەڵە خۆی پەنان زۆر سپاس کاتمتەوە بۆ مامۆستا سوزی ئەگر بتەوێ یەک شت بڵێ چی بکرێ نەبوونی بێکاری ینیلای بدەن پلانێکی باشی باشە و جەنای مامۆستاز گوتی ئەوە هەندێک یاسا دابندری مەسەلەن دەورا بکرێتەوە یان مهم قانونێکداساەوە هەمووار بکرێتەوە گرنگە زۆر سپاس بۆ میوانانی بەڕێز دکتۆر ئیدریس سوورچی مامۆستا سوزین جەنگیز مامۆستا لەتیف حوسێن کە لە مەڵقی پرۆگرامی لەگەڵ ئادەم لەگەڵم بوون وەڵامی پرسیارەکانی ئێمەتەندایەوە سپاس بۆ هاوکارانم تا دیدار ڕێز سڵاوی ئێمە قبول و فرمون خواتان لەگەڵ